لەم ساڵۆنەوە ڕۆژەی بەرنامەی یادەوەری کوردستان نمایشکرە کە ماوەی زیاتر لە 12 ساڵە کاری لەسەر دەکرێت و خۆی دەبینێتەوە لە کۆکردنەوەی ئەرشیفی مێژووی بەسەرهاتەکانی کورد بە شێوەیەکی ئەکادیمی. The aim of the KMP is to make people outside of Kurdistan ئاماژی بەرنامە یادەوەری کوردستان ئاشناکردنی خەڵکی بیانیە بە مێژی کوردستان. ئەمە کاریشی یەکلاکەرەوەیە بۆ ئەوەی خەڵک نەک تەنیا بزانێت کورد چیە، بەڵکو وردەکارەکانیش دەبارەی گەلی کوردستان بزانێت. شتێکی ناخۆشە لە ڕابردوودا بیانیەکان ئاگاداری وردەکارەکان نەبوون و ئێستاش بە شێوەی پێویست نییە. لە ڕێگەی بەرنامە یادەوەری کوردستان و سازکردنی چاوپێکەوتن لەگەڵ گوندنشینان کە بە دۆخە سەختەکان تێپەڕیون، بەم شێوەیە بیرۆکەکە بەباشی دەگاتە خەڵکی بیانی و شۆک دەبێت. Oh my God, I didn't realize that. Good evening, ladies and gentlemen, and welcome to the European launch of the Kurdistan Member Program. پرۆژەکە چەندین ئەرشیفی نەبینراوی مێژووی کورد لە خۆ دەگرێت و دەرهێنەری پرۆژەکە ئاماژە بە گرنگی و سەختی ئەنجامدانی کارەکانی دەکات. ئەم هەموو زانین چ جارە دیروکە کوردی یە کوردستانیشە نەهاتیە نویساندن یا نەهاتیە دکومنتکردن. هەوەیە یەکەمین جارە کام بیچی لەکێ پرۆفسیۆنەل ئەو تشتە بەریانە ئەم فالێدا قاومی و ئاناش مخابن ئەو تشتە ئەو کارساتە سەر یەزدیە قاومی ئەم دکومنت دەکەین. البته مهمه بو ما وقت دیرو که کب زاین و بو جنراسیون تن کبیر نکن. تشتهر زحمت بو ما و بو اکی ما اف کسا دیتین اما چطف جارکا دیوان پرسا لیب کن. ذاتن جارک اف اشا دید بو اکی ما پرس لید کری هم بو ما هم بوان جارک دی جیان او او نخوشی او کار ساتا. ام پیتشان او پیتشان او جار دوی بود. تشتهر زحمت افنده بو چاوا توی بیجیوی چطف بیجیوی که بو بیجیو چه قومی سرتا. و ئەم زانی نیش بەس بێش تەوە جۆرەکەدی ئەو جۆرەکە دیوێت ڕۆژی دێت جێ. بەشێکی تری گرنگی پرۆژەکە دیزاینکردنی مۆزەخانەی نیشتمانی کوردستانە کە لەلایەن ئەندازیار دانیال لیبسینەوە ئامادەکراوە. ناوبراو کاری دیزاینی بۆ مۆزەخانەی هۆڵۆکۆستی جولەکان لە ئیسرائیل و مۆزەخانەی نیشتمانی ئەمریکا لە نیویۆرک و چەندین مۆزەخانەی تر لە جیاندا ئەنجام داوە. بارزان حەسەن کوردستان 24 لەندەن بەریتانیا.